خۆمم لەگەڵ دوو هاوڕێمە هەستاین بە دروستکردنی ئەم براندە. ئەم براندە هەلی کاری بۆ چەند کەسیکە ڕەخسانوە، بە بۆنەی ئێمەوە هەلی کار بۆ چەند کەسیکە ڕەخسانراوە. تەبعەن ئێمە کە هاتوین لە مۆڵەیە کردومانەتەوە دوکانەکەمان، ئێمەی لە شان بەشانی براندە جیهانەکان داناوە. بە جدی ئەوە زۆر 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 پشتگیریە بۆ براندی کوردی. شتێکی زۆر جوانە، شتێکی زۆر تازەیە بۆ کوردستان و یەکەم جاریشە شتێکی وا بکەین لە ناو سلێمانیە و هیوادارین زیاتر بەرەو پێش بچین. Ev gorîne xelet e. Ew diçi ke hema qur'a xwe dikêşe û di herikî cihê mel'ebê bi van piştî hingê hema xwe dike. Qutabiyên Koleja Perwerde Werzişî me dest bi dama xwe kirî. Em sê roja wanê praktîkî em têne zankuyê em encam dideyn wekî tênsê û tepadestî û her le'beka diya werzişê ve girêdayî bît ya praktîkî bîtin û her wesa wanê diyê nezarî em bi rêka onlaynê encam dideyn û aktîf rêkarê tenduristî. Bêta piş xetê. Ev sala taban geleka cêwaze ji salê çûyîn ew jî ji ber êşa Covid 19 ya belav bûyî. Heqet ev sala hatiye teqsîm kirin ku em bêjin merhele hemî pêk ve nayne dewamê. Me yekî şembî êkşemb û duşemb merhela siyê û çarê pêk ve tên. Wekî dî sêşemb û çarşemb û pêşemb merhela êkê û duwê. Taban eve jî tên bes bo ku dibêjin ya praktîkî emelî tên. لەبەر هەندێ ئەو شتانە زیاد بوونە. مەسەلەی سووتان، مەسەلەی خۆکوشتن، زۆر بوونی ماددە هۆشبەرەکان. پشتیوان باسی کرد زۆر پشتیوان وتی لە ئیسلامدا کڕین و فرۆشتن بە ئافرەت نییە، بەڵام ئەگەر ئەو هەواڵە ڕاست بی کە مەسەلەن ساڵە لەگەڵ پیاوێکی کە تەمەنی لە 40 ساڵی تێپەڕیە خودی ئەوە دەبێت ئەو دەلیلانە دەشێنەوە. ئێمە دەمانەوێتن فۆکسەکە لەسەر ئافرەت لا بدەین، بابەتەکەمان بکەینە سەر ئاسایشی خێزان و ڕەهەندە ئەرێنییەکانی. بۆیە ئەمڕۆکە بەڕاستی لەسەر بابەتی خێزان قسەمان کردووە، چونکە هەر موئەسسەیەک لە چەندین پایەی سەرەکی پێکهاتووە و خێزانیش پێکهاتووە لە دوو موئەسسەی سەرەکی کە بریتییە لە پیاو و ئافرەت. بێڕێزیکردن بەرامبەر ئافرەت، ڕێژەی ئەشکەنجەدانی ئافرەت، ڕێگەی ڕێژەی سووکایەتیکردن بەرامبەر ئافرەت کەم بوویتەوە. مەسەلەن دەرێ پێشی یانی بە ڕێژەی چەند؟ بە ڕێژەی 65 لەسەدا کەم بوویتەوە. ئێستاکەش نە ئەو جیهەتانەی کە جیهەتی بەرپرسن لە ڕێگرتن لەوانە تاکو ئێستاکەش ڕێیان لێ ناگرن پلانی ئەوانەی هەبی دەبێ پلانی ئەوەشی هەبی چۆن خێزان. ئەوەی ئەوڕۆ ئێمە باسمان کرد زیاتر تیشک خستنە سەر مەسائیلی خێزان بوو، چۆن بتوانین ئارامی خێزان بپارێزین، چۆن وا بکەینێ لە خێزاندا هەم پیاو و هەم ئافرەت و هەم کچ و هەم کوڕ و هەمووان بە یەکسانی بتوانن پێکەوە بژین. ئەو عەدالەتە نە فەرق و جیاوازی ئیسلام داینەناوە بەڵکو ئەوە پەیڕەو کردنی. تەندروستت نەبی هەر دەرەنجام بەرەو شڵەژان و داڕوخانەوە. احتکاکە لە بەینی شەرق و غەربی دەزانن خێزانی وان لەو نزیکیە بەینی شەرق و غەرب.